2016 ئەم دەرماڵەیە سرف کراوە، بەڵام نازانین بە چی پێوەرێکە. هەر جارە و هەندێک شوێنی لێ بێبەشکرێ، سەردا مەڵبەندە تەندروستیەکان بێبەش کرا. دوای ئەوە ئێستا لە مانگی حەوتا بۆ هەندێک لێپرسراو لە مەڵبەندە تەندروستیەکان سرف کراوە، کارمەندەکانی لێ بێبەش کرا. لە مانگی هەشتا حەوت تەقریبەن حەو مەڵبەندی و بنکەی تەندروستی لەگەڵ بەشی فریاگەوتنی سلێمانی ئەم دەرماڵەیان وەرنەگرتووە. ئێمەش لە بەدواداچوونێن ئایا هۆکاری دارنەمان یان وەرنەگرتنی ئەم پارەیە بۆ چییە؟ جارێک پێمان ئەڵێن بەشی نەکردووە، جارێک پێمان ئەڵێن پارە لە بانک نییە. سەرەتا مەڵبەندە تەندروستیەکان لێ بێبەشکرا بوو لە مانگی دووسیا. ئێمە ناڕەزاییمان دەربڕی، بەخۆیان چوونەوە و سەیران کرد بۆ مەڵبەندە تەندروستیەکان ئەبێ سەرفکرێت. بەڵام ئەوەی لای ئێمە جێگەی پرسارە مانگی چوار، پێنج، شەش دیار نییە. مانگی حەوت تەنها مەجموعەیەک لە پرساوەری گرتووە، تەقریبان 13 کەسە لە مەڵبەندەکانە، ئەوانیش باقی کارمەندان بێبەش بوون لێی. مانگی هەشت هیچ هەر مەڵبەندێک دیار نییە، یعنی وەرمان نەگرتووە. داواکەین ئەڵێن ئەم پارەی ئێمە بۆ دیار نییە بۆ ئێمێ بەبەشکراوین، جوابێکی ڕوونمان دەست ناکەوێت.